بە ناوی بەڕێزیانەوە داوای لێبوردنمان لەو ماڵانە کرد کە گرژییەک، ئاڵۆزییە لەو سنوورە دروست بووە، لە لایەنی مەعنەوییەوە تەنگژەیەکیان بۆ دروست بووە، داوای لێبوردنمان لێکردن و لێرەشەوە داوای لێبوردنیان لێکەین. دوای گرژی و ئاڵۆزیەکانی شەوی ڕابردوو، لە ئێستادا لیژنەیەک پێکهێنراوە بۆ زەرەر و زیانی ئەو ماڵانەی کە لە شەڕەکەدا زیانیان بەرکەوتووە. لێرە شاو عوسمان جێگری پارێزگای سلێمانی لێ کاک شاو سڵاوت لێ بێت، زەرەر و زیانەکان چۆن قەرەبوو دەکرێنەوە؟ بەڵێ دیارە لەسەر فەرمانی سەرۆک بافڵ جەلال تاڵەبانی تیمێکی هاوبەش هەم ئێمە لە پارێزگای سلێمانی هەم بەڕێزان لە ئیدارەی گشتی لەسەر فەرمانی بەڕێزیان هەر ئەمڕۆ چەند کاتژمێرێ دوای تەواوبوونی ئەو پرۆسەیە هاتینە ئێرە و سەرجەم ماڵەکانمان بەسەر کردووەتەوە و شوێنانەی زیانیان بەرکەوتووە بەر لە هەموو شتێ بە ناوی بەڕێزیانەوە داوای لێبوردنمان لەو ماڵانە کرد کە گرژییەک، ئاڵۆزییە لەو سنوورە دروست بووە، لە لایەنی مەعنەوییەوە تەنگژەیەکیان بۆ دروست بووە، داوای لێبوردنمان لێکردن و لێرەشەوە داوای لێبوردنیان لێکەین، بەڵام جێبەجێکردنی یاسا لە سەرووی هەموو شتێکەوەیە و لێرە کەس لە سەرووی یاساوە نییە و بۆ دڵخۆش بووین بەوەی کە هیچ یەکێ لەو ماڵانە زەرەری گیانیان بەرنەکەوتبوو و زەرەری مادی قابیلی قەرەبووکردنەوەیە، قابیلی چاککردنەوەیە، لەسەر فەرمانی بەڕێزیان هاتین بۆی ئەو زیانانە ببینین و تیمی پسپۆڕمان لەگەڵایە لە سبەینێوە دەسەکەن بە قەرەبووکردنەوە و چاککردنەوەی زیانانەی کە ڕوویداوە. کاک شاهۆ چەند ماڵ زیانی بەرکەوتووە؟ چەند ئۆتۆمبێل زیانی بەرکەوتووە؟ وەڵاهی هەموو هەموویمان نووسیوە، ئێستا من عەدەدەکەم لەلا نییە، ئۆتۆمبێلی زۆر فیشەکی بەرکەوتووە، جامەکانیان شکاوە، فیشەک بەر بڵێین پلێتی ئۆتۆمبێلەکان کەوتووە، ماڵەکان زیانیان بەرکەوتووە، هەمووی تۆمارەکرێ و هەمووی چارەسەرەکرێ. وەکو زیانی گیانی هیچ هاوڵاتیەک زیانی بەرنەکەوتووە؟ لە خوا بەزیا بێ خۆشحاڵین کە هیچ هاوڵاتیەک لەم گەڕەکە ئەم هاوڵاتیە خۆشەویستانەی ئێرە زەرەری گیانیان بەرنەکەوتووە. زۆر سپاس بۆ شا عوسمان جێگری پارێزگای سلێمانی. بەڵێ ئەوەی کە گوێبیستی بوون لە ئێستادا لیژنەیەک پێکهێنراوە بۆ قەربووکردنەوەی ئەو زیانانەی کە بەهۆی شەڕەکەی شەوی ڕابردووەوە زیانیان بەرکەوتووە. ئەوەی کە هەبوو لە کاتژمێر 3:30 خولەکەوە ڕووبەڕووبوونەوە لە نێوان هێزە ئەمنییەکان و ئەو کەسانەی لە ناو لالەزاردا بوون ڕوویدا و کە تیایدا بریندار و کوژراویش هەیە و چەندین ماڵ زیانی بەرکەوتووە و ئەوە بوو کە لە دەوروبەری کاتژمێر هەشتی بەیانییە ئەو ڕووبەڕووبوونەوەیە کۆتایی پێهاوە.